ئێمە مانگێکمان تێپەر کرد کە چێژی تاعەت و عیبادەت لامان زۆر لە ئاسێکی باشدا بوو. ئێمە مانگی پیرۆزی ڕەمەزانمان تێپەر کرد حەقی ئەوەیە لەسەر خۆمانە ڕابوەسین و لە خۆمانە ڕامێنین و بزانین ئێمە بەڕاستی سوودێکمان لە مانگی ڕەمەزان بینیوە. بێگومان لە حکمەتی ئەم مانگی شەوالەشکە شەشەران پێدەگوترێ دیارە پێم وایە لە فەلسفە و حکمەتی ئەم شەش ڕۆژەی شەوالش بەردەوامی و ئیدامەدانە بەو تەقوا و دینداریە و وا بەردەوام بوون لەسەر ئیسیقامە و تەقوا و دینداری. بەڕێزان حەقوایە هەریەکێ لە ئێمە تا دوور نەکەوتوینەتەوە زۆر تا زۆر تێپەڕی نەکردووە لەسەر خۆمانە ڕاوەسیم هەڵوێسەیەک بکەین لەگەڵ خۆمان بکەوینە گفتوگۆ و دوان و دەردە دڵ و لەگەڵ دڵی خۆمانە ڕاوی هەندێک شت بکەین و بزانین ئێمە لە دوای مانگی ڕەمەزان لە شوێی تەخواداری داین. چونکە خی گەورە کاتێک کە دەفەرمەیە ئەیو هەل لەدینە ئامن و کوتی بە عەلەیکوم و سیام و کەمە کوتی بە عەلە لەدینە من قبلیکم لە کۆتایی و لە دوایی وشەکانی ئاەتەکە دەفەرمێن لە عەلەکوم تەتەقۆن کەواتە مەرام و مەقام و مەبەست و ئاماژ لە بەڕۆژوو بوون ئەوە یەک ئینسان بگەێنێتە تەقوا کە خی گەورە داوا دەکە بە تەقواوە بەڕۆژوو بن وا بەڕۆژوو بوون سیام بتان گەێنێتە تەقوا. ئێمە لەگەڵ خۆمانە و لەسەر خۆمانە و هەڵوێسە بکەین لەسەرەوەی ئایا ئێمە گەیشتیم بە تەقوا ئایا ئێمە تەقوا تێماندا جێگا و شوێنەوار و جێگای دیاری کرد ئایا ئاساری ئەم تەقواداریە لەسەر مانامایەوە گرنگە ڕاوەسین و هەڵوێسە بکەین و ئەگەر بەڕاستی ئێمە هەر ئەوەی کە لە ڕەمەزانە بەڕۆژوو بووین و ڕەمەزان تەواو بوو ئیتر پەلە پەلمان بێت تا ئەوەی ڕەمەزان ڕۆژوو برسێتی تونوێتیمان تەواو بێ و بگەڕینەوە سەر پاش ڕەمەزان بێگومان ئەوە لەعەلەکوم تەتەقوونمان تێدا نەهاتۆتە دی و خی گەورەش مەبەست و ئامانجی ئەوەیە کە بەڕاستی ئێمە بە ڕۆژوو گرتن بەسییان بگەین بە تەقوا. بەرەزان ئەگەر بڵین پەیوەندی تەقوا بە ڕۆژوو چییە؟ پەیوەندی تەقوا بە ڕۆژوو کاتێکە ئینسان بە ڕۆژوە زمانی دەستی چاوی سەرتاپای ئەندامەکانی خۆی دەپارێزێت لەوەی بە زمان شتێ بڵێ خواپی ناخۆش بێ چکە بە ڕۆژوە بە بەگوێیەکانی گوێی لە شتێ بێ کە خواپی ناخۆش بێ بە چاوی شتێ تەماشا بکە کە خواپی ناخۆش بێ دەوێ ڕۆژوەکەی بەو پەڕی چاکی بۆ پەڕی باشی بۆ پەڕی محکەمی پێشکەش بە خی گەورە بکە و بۆ خی گەورە بە ئەنجامی بگەێنێ. ئەمە ئەگەر ئێمە ئەم پەیوەندی نێوان تەقوا و نێوان ڕۆژوو تەماشاکەین ئەم پاراستنە پاراستنی دەست پاراستنی شاو پاراستنی ئەندامەکانی لەش سەرتاپای ئەندامەکانی لەش لە خەتا لە گونە لە تاوان لە خەتاکاری ئەمە بەڕاستی واتە تەقوایە مانای تەقوایە بۆیە ئینسان لە بەڕۆژوو بوونە بە تەقوا دەبێت خۆی دەپارێزێ بەڵام تەقوای پاش ڕەمەزان ئەوەیە ئەم پاراستنە بەردەوام بێ ئەم پاراستنە بەردەوام بێ یعنی ئینسانی موسڵمان لە دوای ڕەمەزانیشا دەستی چاوی ئەندامەکانی گوێی هەمووی بپارێزێ لە خەتاکردن و لە تاوانکردن و لە خەتاکاری بەردەوامی لەسەر ئەم پاراستنە ئەمە تەقوایە و ڕەمەزان یان بە ڕۆژوو بوون بەڕاستی دەرگاو و جێگاو شوێنی و جێبەجێ هۆکاری هەرە لە پێشی جێبەجێکردنی تەقوایە بە ڕۆژوو بوون دەرگایەکە ڕێگایە هۆکارە بۆ جێبەجێکردنی تەقوا ئەگەر تەماشای خۆمان بکەین بەڕێزان ئێمە کاتێکە لە مانگی ڕەمەزانین ئێمە کاتێ بە ڕۆژوو دەبین هەسەکەی پەیوەندی لەگەڵ خی گەورە پەیوەسیت بە خی ئەورە بەهێزتر دەبێت زۆرتر نزیک دەبیتەوە لە خی گەورە زۆرتر نزیکی لە خی گەورە
ئەم نزیکایەتیت وا دەکا تخونی حرام ناکەوی، ئەوەی کە حرامە، ئەوەی کە خەتایە، ئەوەی کە خراپە، تخونی ناکەوی. چجای ئەوەی حرام ناکەی، چجای ئەوەی خەتا ناکەی، چجای ئەوەی تاوان ناکەی. بەڵام تەنانەت تەنانەت لە حەڵاڵەکانیش کە خوای گەورە بەهۆی ڕۆژوگرتنەوە حرامی کردوون لەوانیش خۆت دەپارێزی. یعنی هەر ئەوە نییە تۆ لە حرامەکان خۆت بپارێزی، ئەسڵەن ئەو شتانەی کە حەڵاڵ بوون پێش بە ڕۆژوبوونت، پێش ئەوەی تۆ بە ڕۆژووبی. بەڵام کاتێک کە تۆ بە ڕۆژوو بێت حرام بوون، بەڵام پێشتر حەڵاڵ بوون، تۆ لەم حەڵاڵانەش مادام خوای گەورە فەرمانی کردووە لە بە ڕۆژووبوونی تۆ ئەم شتانەش حرامن، لە خۆتا حرامیان دەکەی. کەواتە چ پلەیەک چ مەقامێک لەوە گەورەترە کە ئینسان بەهۆی بە ڕۆژوو بوونەوە تەنانەت مادام خوای گەورە فەرمانی کردووە تەنانەت حەڵاڵەکانیش لە خۆ حرام دەکات. بۆیە ئەگەر تەماشاکەین بەڕاستی بە ڕۆژوو بوون ئینسان بە تەقوا دەکا و مەبەست و ئامانج و مەقامیش لە بە ڕۆژوو بوون تەقوایە، گەیشتنە بە تەقوا. ئەگەر نە هەر برسیەتی و چینوێتیە کە ئێمە کرد بێتمان، هەر خۆ برسیکردن و خۆ هیلاکردنێک ئێمە کرد بێتمان، بەڵام ئاسار و کاریگەری تەقوامان لەسەر نەبێ، بەڕاستی ئینسان هیچی لێ ناچنێتەوە. بۆیە دەبێ ئێمە ئەوە بچینینەوە کە لە مانگی پیرۆزی ڕەمەزانە بە ڕۆژوو بووین. ئەم بە ڕۆژوو بوونە تەنانە لە زانستی دەروونا دەگوترێ وارد بووە کە هەر ئینسانێک بە تەبیعەتی خۆی بە سروشتی خۆی ئەگەر مانگێک لەسەر خوویەک لەسەر کارێک بەردەوامی هەبێ لەگەڵ ئەم کارە ڕادێ و لەگەڵ ئەم کارە دەگونجێ و لەگەڵ ئەم کارە سازانی بۆ دروست دەبێ. بۆیە کاتێک ئینسان لە خوای گەورە بە لطفی خۆی بە کەرەمی خۆی ئەم مانگەی داناوە بۆ ئەوەی مسلمانەکان بە ڕۆژوو بن و تەقوادار بن و تەقوا بکەن و خۆپارێز بن لە گوناه و خەتا و تاوانکاری، ئەم خۆپاراستنە خوای گەورە بۆ بەردەوامیەتی. بۆیە لە دوای مانگی پیرۆزی ڕەمەزان شەمانگی شەواردێ کە مسلمانان تێیدا شەش ڕۆژان دەگرن کە بە وارد بووە لە فەرمایشتی پێغەمبەری نازدارمان عەلەیهی ئەفدەڵ سەڵاتی و سەلام. هەر کەسێ لە دوای بە ڕۆژوو بوونی مانگی ڕەمەزانە شەش ڕۆژانیش لە مانگی شەوال بگرێ، ئەوە کۆوایە کە هەموو ساڵەکە بە ڕۆژوو بوو بێ. بۆ ئەم بەردەوامی ئەمجا سونەتی دی هەیە کەیسان بۆی بەردەوام لە تەقوا بێ، بەردەوام خۆپارێز بێ، بەردەوام لەو دەورەیەدا بێ، بەردەوام ئاگای لە خۆی بێ و بەردەوام ئەو دینداریە و ئەو ئیمانداریە کە لە ڕەمەزانە لەسەر ناخ و دڵ و دەرونی خۆیا دروستی کردووە لەگەڵی بەردەوام بێت و بەردەوامی پێ بدە. هەڵبەتا ئەگەر ئێمە لە خۆمان بپرسین، ئایا ئێمە لە مانگی ڕەمەزانە ئێستا ئەم مانگی شەوالە جگایەوەیە بەڕاستی تێپەڕی نەکەین لەسەری تێنەپەڕین و ینی بێ ئاگایەنە بەجێی نەهێڵین؟ لە خۆمان بپرسین بزانین ئێمە لە مانگی ڕەمەزانە ئایا گەیشتین بە تەقوا؟ ئایا تەقوادارانە ڕۆژوەکانمان گرت؟ ئەخر خۆ کە خوای گەورە داوا دەکات، داوای تەقوا دەکات، داوای بە ڕۆژوو بوون دەکات، دەفەرمێ لەعەلەکوم تەتەقوون، یعنی ئەم عیبادەت و پەرستش و ئەم پەرستشانەی کە ئەنجامی دەدەن بە تەقواوە ئەنجامی بدەن بۆی کاریگەری و ئاساری هەمیشەی لەسەرتان بمێنێتەوە. بۆی بۆ یازەمانگەکەیت کە بێتە توێش و بەرەکەت و خێر بۆتان، بێتە بەردەوامی و بێتە هێز و ئیرادە بۆتان. بەڕاستی جێگای خۆیەتی بەڕێزان چەند بارەی کەینەوە ئێمە لەم مانگی شەوالە لە هەموو شتێ زیاتر گرنگە لەسەر خۆمانە ڕاوەسین و بە خۆمان ناچینەوە و بزانین چمان چنیوە و بزانین خەریکی چی بوون و بزانین کاریگەری مانگی پیرۆزی ڕەمەزان لەسەرمانە چی بوون. ئەگەر پرسیار لە خۆمان بکەین ئایا ئێمە گەیشتین بە تەقوا لە ڕەمەزانە؟ چەند پرسیارێ لە خۆمان بکەین بڕێک لەو ئاسارانەمان بۆ دەردەکەوێ کە ئایا ئێمە گەیشتین بە تەقوا لە مانگی پیرۆزی ڕەمەزانە؟ بۆ نمونە ئایا ئێمە فێری ئەوە بووین کە لەسەر تاعەت و عیبادەت ئارامگر و سابر بین؟ پەرستشەکانمان عیبادەتەکان تاعەتی خودای گەورە بەو پەڕی سەبر و ئارامی و خۆشنودی دڵ و دەروون ئەنجام بدەین؟ ئایا ئێمە فێری ئەوە بووین کە مەعسیەت و خەتا و تاوان لامان بێزراو بێت و حەزی پێ نەکەین و تخونی نەکەوین و لێی نزیک نەبینەوە؟ ئەمە پرسیارە دەبێت لە خۆتی بکەی بۆی بزانی ئایا تۆ لە ڕەمەزانە فعلەن
ئەوی کە خی گەورە لە تۆی داوا کردووە ئەنجام داوە پێی گەیشتووی دەرەنجامەکەی باش بووە دەرەنجامەکەی و تەخوا بووە کە خی گەورە داوای لە تۆ کردیە. ئێمە ئەگەر پرسیار لە خۆمان بکەین لە خۆمان بپرسین ئایا ئێمە پاش ڕەمەزان توانی ومانە بەسەر شەهوەت و مەیل و حەزی خۆمان ئازاڵبی ئەو نەفسەی کە داوای زۆر شتت لێ دەکا تەڵەبی زۆر شتی لە تۆ هەیە ئایا لە ڕەمەزانە ئەوەندە پەروەردەکراو بووی ئەوەندە دڵ و دەروونت پەروەردە بوو کە بتانی بەسەر مەیل و حەز و شەهوەتێکی نابەجێ و ناڕاست و نادروستە زاڵبی پرسیار لە خۆمان بکەین بۆ ئەوی پرسیاری ئەوە جواب دەینەوە ئایا ئێمە گەیشتین بە تەخوا پرسیار لە خۆمان بکەین ئایا ئێمە کەم و کورتەکانمان ناتەواویەکانمان ئایبو عارەکانمان عادەتە خراپەکانمان تەبیعەتی خراپمان کە هەمان بوون لە پێش ڕەمەزان ئایا ڕەمەزان بۆ هۆکاری ئەوەی کێمە کەم و کورتەکانی خۆمان چاکەین ئایبو عارەکانی خۆمان چاکەین عادەتە خراپەکانی خۆمان چاکەین ئەگەر چاکمان کردو ئەگەر پێی گەیشتین بێگومان ئەوە گەیشتین بە تەخوا ئەم شتانە لەگەڵ دڵی خۆتە لەگەڵ دڵی خۆتا و لەناو دڵی خۆتا وڵامی بدەوە شرۆبەی ئەوە بکە ئایا تۆ گەیشتی بە تەخوا ئایا مەقامی تەخوا لە تۆ هاتە بوون بە پرسیار لە خۆکردن بە هەڵوێسەکردن لەسەر خۆت بێگومان لەسەر ئەم بابەتانەوە لەسەر ئەم پرسیارانەوە لەسەر ئەم وەڵامانە بۆ دەردەکەوێت لە ڕاستیە کە ئایا گەیشتی بە تەخوا یانە گەیشتی بە تەخوا بەڕێزان زانایان دەربارەی نیشانەکانی ئەوەی کە ئایا ڕۆژوو ڕەمەزان ئایا ڕۆژوەکان قبول بوون لای خوای گەورە علامات و نیشانەکانی قبولبوونی ڕۆژوو هەندێ لە زانایان دەڵێن هێندی علاماتی هەیە کە دیار دەدا تێیدا دەردەکەوێت کە ئەم ڕۆژوو گرتنە ئەم بە ڕۆژوو بوونانە کەئینسان لەمانگی ڕەمەزانە دەیکا قبول بوو بێت لە لای خودای متعال هەندێ لە زانایان دەڵێن هێندێ لە نیشانەکان ئەوەیە یەکێ لە نیشانەکان دەڵێن ئینسان بەردەوام بێت لەسەر چاکە و چاکەکاری ئینسان بەردەوام بێت لەسەر چاکە و چاکەکاری ئەگەر تۆ لە مانگی ڕەمەزانە گەرم و گوڕ بووی زۆر بە باشی زۆر بە چاکی زۆر بە هەستیاری مامەڵەت کردووە و چاکە و چاکەکاریت کردووە و خەمی فەقیر و هەژارت خواردووە و خەمی ئەوەت بووە کە چاکە بکەیت لە بەرامبەر دەوروبەری خۆت لە بەرامبەر خەڵکی خۆت لە بەرامبەر خەڵکانە لە بەرامبەر کەس و ناسیار و نەناسیارە ئەگەر تۆ لە مانگی ڕەمەزانە خۆت کۆ کردۆتەوە بۆ ئەوەی خەریکی چاکە و چاکەکاری بی ئەگەر ئەم ئاسارە ئەگەر ئەم بەردەوامیە ئەگەر ئەم چاکە و چاکەکاریە تێدا بەردەوام بوو ئەوە یەکێک لە نیشانەکانی قبولبوونی ڕۆژوو ڕەمەزانتە بەم بەردەوامیە و سارد نەبوونەوە وەسڵ نەکردنەوە و ڕانەوەستان لەسەر ئەوەی کە چاکە و چاکەکاری بکەیت و بەردەوامی بکەیت لە چاکە و چاکەکاری یەکێکە لە نیشانەکانی قبولبوونی ڕۆژووی مانگی ڕەمەزان بۆیە ناکرێت ئینسان هەر لە مانگی ڕەمەزانە خەریکی چاکە و چاکەکاری بێت و خەریکی زەکاتدان بێت و لەپاش مانگی ڕەمەزانە دەستی لە خێر هەڵگرێ و دەستی لە چاکە و چاکەکاری و باشبوون و باشی هەڵگرێت دەستی لەوە هەڵگرێ لەگەڵ خەڵکا چاکە و چاکەکاری بکە بەڵکو علامەت و نیشانی قبولبوونی مانگی ڕەمەزان یەکێ لە نیشانەکانی ئەوەیە ئەو کەسە بەردەوامی هەبێ ئەو کەسە پەروەردە بوو بێ ئەو کەسە ڕاهات بێ ڕام بوو بێ لەسەرەوەی کە چاکە و چاکەکاری بکە لەگەڵ خەڵکە یەکێکی دی لە نیشانەکانی قبولبوونی مانگی ڕەمەزان و علامەتی قبولبوونی مانگی پیرۆزی ڕەمەزان زانایان دەڵێن ئەوەیە کە ئینسان تەوبە و ئیستیغفار بکە تەوبە و ئیستیغفار بکە و بەردەوام تەوبەی لەگەڵ خودای گەورە لەگەڵ خودای متعال مێکاتەوە بەردەوام لەگەڵ خوای گەورە لەسەر خەتاکانی لەسەر تاوانەکانی تەوبە بکات و بەردەوام تەوبەی لەگەڵ خوای گەورە بەردەوامی پێ بدات و تەوبەی لەگەڵ خوای گەورە نوێکاتەوە و لە بەردەوامی تەوبە و ئیستیغفار دابێت چونکە ئینسانی مسلمان ئینسانی ئیماندار دەبێ هەمیشە ئاگای لەوە بێ و هەستیار بێ بەرامبەر خەتا و تاوانێکی یەکجار گچکەش و هەستیار بێ بەرامبەر بە خەتا و تاوانێکی یەکجار گچکەش ئەوتانی عەبدوڵڵای کوڕی مەسعود
دەبارەی خەتا و تاوان کە مسلمان خەتا و تاوان بک دەڵێ ئینسانی مسلمان ئینسانی باوەڵدار کاتی خەتا و تاوانێک دەکا پێی وایە هێندە خەتا و تاوانەکەی گەورەیە وەکو چیایەک دێتە بەرچاوی هاکە بەسەری دابڕوخێت و هاکە وێرانی کە بەڵام دەڵێ ئینسانی خراپ ئینسانی فاجر کاتێک کە خەتا و تاوانیش دەکا وکو وایە مێشولەیەک بەلای داتێپەڕێ بۆیە ئینسان بە ڕۆژووبوون دەبێ هەستار بێ بەرامبەر بە خەتا و تاوان وە بەردەوام بێ لە ئیسیخبارکردن و تۆبەکردن و نوێکردنەوەی تۆبە لەگەڵ خودای متعال یەکێکی دکە لە نیشانەکانی قبولبوونی مانگی ڕەمەزان زانایان دەڵێن ئەوەیە کە ئینسان سینە ئارام و دڵخۆش بێت بەرامبەر بە پەرستش و عیبادەت کاتێککە تۆ لە مانگی ڕەمەزانە چێژ لە پەرستش و عیبادەت و قورئان خوێندن و شەو نوێژ و هەموو پەرستشەکان و زکر و یادی خوای گەورە دەبینی ئەم چێژەت بەردەوامی هەبێ ئەم سینە ئارامی و دڵ ئارامی و چێش بردنێت لە دوای مانگی ڕەمەزانیشە بەردەوامی هەبێ ئەخر کارە ساتە بەڕاستی هێندە لە موسڵمانان لە ڕەمەزانە خۆیان کۆ دەکەنەوە نوێژ و ڕۆژ و عیبادەت و قورئان خوێندن و خەتمی قورئان دەکەن هێندەی وەخت دەدەنە خۆیان و کاتی خۆیان دیاری دەکەن بەڵام لە پاش ڕەمەزانە لە نوێژەکەی سار دەبێتەوە لە قورئان خوێندنەکەی سار دەبێتەوە لە یاد و زیکری خوای گەورە سار دەبێتەوە بەڕاستی ئەمە یەکێکە لەو نیشانانەی کە ڕەمەزانێکی بە تینەتی و برسێتی و هیچی تر تێپەڕ بووە دەبێ موسڵمان بە ئاگا بێ دەبێ موسڵمان هەستیارتر بێ لەوەی کە بەردەوامی لەسەر ئەم چێژبردنە و سینە ئارامیە و خۆشویستنی تەعات و عیبادەت و نزیک بوونەوە لە خوای گەورە نیشانەیە لەسەر ئەوەی کە ڕەمەزانت بە شێوەیەکی چاک و تەقوادارانە گرتووە بۆ شێوەیە و بۆ شێوازت گرتووە کە خوای گەورە لێی ڕازی بووە ئەگەر نە هەر دوای مانگی ڕەمەزان ئینسان بگەڕێتەوە بۆ ئەوەی کە لە عیبادەت و لە پەرستشا سارد و سڕ بێ پەرستش و عیبادەتەکانی بە شێوەیەک ئەنجام نەدا کە خوای گەورە پێی خۆشە و کە خوای گەورە مەبەسیەتی هەر بە سارد و بە شێوەیەک ئەنجامی بدا هێندە سارد و سڕ بێ کە هەر توێکار و شکڵی دەرەوەی هەبێ ڕۆحی لەگەڵدانە بێ چێژی لەگەڵدانە بێ ئەمە بێگومان قبولبوونی مانگی ڕەمەزان نییە و نیشانەی قبولبوون و عەلامەتی ئەوە نییە کە ئینسان مانگی ڕەمەزانی بە تەقوادارانە و بە دیندارانە و ئیماندارانە بەڕێکرد بێ بۆیە هەر کاتی ئینسان هەسی کە زۆرتر چێژ لە عیبادەت دەبا زۆرتر چێژ لە پەرستش دەبا زۆرتر نزیک دەبێتەوە لە خوای گەورە زۆرتر چێژ لە زیکرکردن و یادکردنی خوای گەورە دەبا و زۆرتر هەزەکە دامەزرا و ڕاوەستاوە لەسەر دینی خوای گەورە و زۆرتر لە خوای گەورە نزیک بۆتەوە ئەوە نیشانەی ئەوەیە کە ڕەمەزانێکی باشی تێپەڕ کردووە کە ڕۆژگرتنێکی باشی تێپەڕ کردووە و لەو مەقامە و لەو جێگایەیە کە خوای گەورە داوای تەقوا لە بەندەکانی خۆی دەکا بەڕێزان ئێمە بۆ ئەو هەڵوێسەکردنەوە بۆ ئەو ڕاوەسانە زۆر گرنگە بەبایەخەوە لەسەری ڕاوەسین و هەر یەک لە ئێمە پەلەمان نەبێ چونکە ئەم مانگە کە ڕۆشت مانگی دوای ئەوە فریا ناکەوی بە خۆتا بچیتەوە فریای ئەوە ناکەوی کە بەڕاستی هەڵوێسە لەسەر خۆتا بکەیت و لە خۆت بپێچیتەوە و ئەوەی کە کردووتە بیچنیتەوە مانگی ڕەمەزان کە مانگێکی ڕوحیە و وێزگەیەکی ئیمانیە بۆ ئینسانەکان بۆ تێکرای ساڵەکەی دەبێ ڕاوەسی لەسەرەوەی کە ئەم پەرستش و عیبادەتە وا بە تەقوادارانە کرد بت وا خۆت لەسەر ڕاهێنا بێ بەشی یازەمان کەیتکەت بکە فریاد کەوێ بۆ یازەمان کەیتکە ئەم پەرستش و عیبادەتەی کردووتە بێتە خێر و بەرەکەت بۆ یازەمان کرد بێتە ئیرادە بێتە هێز بێتە دینداری بێتە پاراستن بۆ یازەمانگە کەیتکەت ئەگەر نا بەڕاستی ئەگەر بەو شێوازە لە دوای مانگی ڕەمەزان پێت وابێ کە هەر ڕەمەزانیش نەبووە و ئیتر بۆ خۆت چەند ڕۆژێ تینێتی و برسێتی چێشتووە و دەگەڕێتەوە سەر حاڵی پێش لە نوێژەکەت سار دەبی لە پەرستش و عیبادەت ساردبی ئەوە بزانە کە بەڕاستی مانگێکی تەقوایی تێپەڕ نەکردووە مانگێکی چاک لە عیبادەت و پەرستش تێپەڕ نەکردووە ئەخر خۆ پێغەمبەری نازارمان عەلەیهی ئەفضەڵ سەڵاتی وەسەلام دەفەرمێ
هنده لروجوانان با روجوده بن بلان بیجگه لبرسیتی و تینیو تیان بو نامینه تو مخابن انسان پرسشی کی وا گوره عبادتی کی وا گوره که خوای گوره بم همو اجرو پاداشا اجرو پاداشی بندکانی داده تو وا لسر انسانکان تیپر بی وا بخورایی تیپر بی پرسشکان وا وا اجرو پاداشی کی لمقامی خوی لآسی خوی لبالای خوی دست نکوه که خوای گوره هنده اجرو پاداشی برو جوان لفرمی انا عزیزی بی خوای گوره خوی اجرو پاداشی ام مقام گوره و ام پرسش گوره داداتو لراسیه اگر ایما پاش منگ رمضان کسی که آسایی کسی که بیکاری گر بوین کسی که بوین که براسی لخو من ام پرسش و عبادات من رنگ دانه و من نبینی شوین و جگا من نبینی بله دای که بانو لسده من الو بفرمو دای که بانو غایی سلام آقای من دو پسیارم دو غیه سلام آن فرمو پسیاره کت که برز نام آقای جانو غایی من دانه زانم بفرمو دای که بانو و بزنم پیوند یکی پسرا بله دایشی احمد لها لبزن بله بله احمد بله. دایشی احمد بفرمو یکم تشتیارم من قطمی قرحانا کم بله ایستا خزمتان فرمو بله دوکات مال کنم لیم برم صیت دختر علیکار ای برم از نحذار بمیان انجار کم پشتیاری دو میشود به موبایل من اول کنم تو رو میان نایل خریق بلند عزولیه نایل قرآن دکه جن تنگیشم پشتیار خد بقرآن کم نمالا و بالا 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 عزیت من نمالا ولن قرآن کل بالا سری دومن بسیاری دوم شب اگر قرض بلایی که کرد داوی یکی گناه باره بیان دنگ تو از تلویزیون کد اگر کس که تو ولد ماما خواهی باله باله دايكي محمد لا بيرمانجو بابا السلام عليك ماما صاجي بابا دايكي محمد سلام صاجي انا بستارك كميدة لما قال دوام روجي جيرني بروجي وعليكي السلام ورحمة الله وبركاته دوام روجي جيرني بروجي ويسا سكان دروستا دوام روجي جيرني بروجي بي بالي بالي بوسا سكان دروستا دوام روجي جيرني بروجي بي بالي بالي باشه سکن درسته؟ بله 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 جواب دادم. دست خود نامسته جان خواهی. بله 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 درسته. بله درسته. روزگار لسی صادق. سلام علیک. بله بله خاطر روزگار فرمو. السلام علیک ماشی مامسا. وعليك السلام ورحمة الله وبركاته. الله ما أفسعك كشي يعرف أبو. باشي با رزم تشاكي خاتون. زوج طاستكم. لا خزمة. الله ما أفسعك كشي يعرفكم أبو. لا خزمة تعم بفرمو. الله ما أفسعك يعني كخم قرآن أخلنه شامبر أبيل أو جريان بيه وكارك زاني كمويتي. قرآن دخونه چاوت پرده به لگریان؟ بله آوه بو پسیاره کرد؟ بله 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 دایکی محمد نچوار قرآن سلام علیم موتا جمعشی بله سلام علیم موتا
باشي وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم والله لبر أوبرس يعني. بلى بلى. نيجي باشي. نيجي خطنا. سر تشاو. نيجي خطنا متأكدة مني. تلنا. نيجي. نيجي خطنا. حتى ساعة كم مني. نيجي تي. نيجي خطنا. نيجي خوتنا. بلى. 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 بله بله برزان راسیا بله بله اما دبی وکو باوردار چونکه ام روزو گرتنا خوای گوره لسر باورداری فضل فرس کردوا و خوای گوره ام تقوای ل باوردار داوا دکا بویا انسانی باوردار دبی زور به آگا و زور به حسیاری معمولا لگل آب کرد چونکه اگر براسی لپاش مانگی رمضان انسان بسر دوسری گرای و سر پرسشون ویش کردن و عبادت کانا او دبی بزانه و دبی براسی لبی راوسته که ام لمانگی رمضان کامل عهد و بلینی بخوای گور دابو لبرانبر ام بلین و عهدانی که برانبر بخوای گور بلینی دابو شکندونی ام بلینانا چون که انسان لمان گیر رمضان دعای زور دکه پارانوی زور دکه و عدو بلینی زور بخوای گوره داده که مسلمانی که باش به که ایمان داری که باش به که پرستشو عبادتک ان بشوی چاکتر باشتر انجام بده و بکرداریش بکرداریش تراویح دکه شو نویش دکه قرآن دخوانه اما همو وعدو بلینی کردین که انسان بخوای گوره بلین داده بکردی و بقولیش استودیو که زور گرمه عرق پیمان داده تخواره او نظم زور گرمه جا براسی ام وعد و بلینانه که انسان هم با قولی و هم با کردی بخوای گوره دیده ام وعد و بلینانه که بخوای گوره دیده هم با کردی که زور بچاکی بباشی ببا وقت کانی خوی با عبادت و پرستش دیاری دکه ام پرسش عباداتنا وعد و بلینی که حقیقین یعنی انسان بکرده وعد و بلینی بخدا بده پاشن لدوی رمزانه بیش کنه و بگره تو سر حالتی که پیچوانی او سر بیده و لسر بلینو عهدکانی خوی او براسی بزانه که وعد و بلینی شکندو پیمان و بلینی شکندو بران بر بخوای گوره باید بی انسانی مسلمان زور آگای دبی و براسی انسانی مسلمان اگر لپاش رمضان آثاری ایمانداری و دینداری و چاکی و راوستاوی و تقواداری پیو دیار نبه او که اوه که ریسی که چنی به ریسی که چا کرده به پاشن خوریه که چا کرده به پاشن لیسان حالی وشند به تو با زور با چاکی زور با مندوبون زور با هلاکی ریسی که چنی به پاشن حالی وشند به تو ام همو مندوبون و هلاکی خویا به هدر دابه او تان اخوای گوره رب العالمین به قول مبارکی خوی ده فرمیه ولا تکونو کلتی نقضت غزلها من بعد قوة انکاثا یعنی براسی انسان لدوای تمن ام بابتا و کوای که باسی کسی که کلبانی تای واره هر خریق بید ریسه بچنید خوریه بچنید بیکاتا جوریک لاله نخشو نگار پاشن هر هموی لعواره دا حالی تکینه تو حالی وشینه تو بله دای خیلاوین لحاجی آن بله بله دای خیلاوین لحاجی آن بفرمو باشی تلویزیونه کت کس که برای زمدای کیلاوین و بسیار کت بکن بفرمو بسیار کت بکن باشی برای زمدای کت بکن وای دون دخو لدوا نیش اگر فاتحای بخوینی دخو بمجید چه بله دون دخو لدوا نیش فاتحای بخوینی بمجید چه
بله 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 روجين لسه يصاب سلام علي بله بفرمو خاطر روجين أبا مام سيارك وعليكم السلام ورحمة الله وبركاته بفرمو خاطر روجين مام سيارك أنا مثل من بصارة جاجارين يجاكم جاجارين شديد مسيطة وجناحة تمانية شندة ده صال بل بل جابر ازان براسي اما بو وستان من بو هلوه سكردن من بو اوي كبزانين براسي ام پرسشو عباداتاني که اما کردو من لمنگ رمزانا چه سودی که پی من گیندو اما با مقامی تقوا گیندو و اما چی من لسنی و تو و کسایتی اما دینداری اما پرسش و عبادتی اما بچوی گیشتو لمنگی پیروزی رمضان و اثار و کاریگری اما انگا چی بو لسرمانه زور گرنگ براسی لخو من ام پرورده کردنا همیشه نوی کینو همیشه لگل خوای گوره بلین من نوی کینو او تانه که باس من کل علامت و نشانه کانی قبول بونی مانگی رمضان و یک انسان بردوام هستیار به آگادار به برامبر بخطا کردن بتاوان کردن بخراپا کاری و بردوام هستیاری ها به دور که به تو لخراپا و خطا کاری و انسان لگل تمنی خویا برازی یعنی ناکری تمنی تو جیانی تو که بردوام بروا و تو بردوام لسالکان برو جوبی بلام ام سالت ده سالی پارت شاک ترو توک مترو دین دارانه تر نبیه لروی کسایتی لروی ایمانداری لروی دینداری تو باشتر و چاکتر و پیگیشتو تر نبو بی لروی نزیکی لخوای گوره زورتر نزیک نبی تو لخوای گوره نکره تمنی انسان برو و انسان ورده ورده پاشکشیب که لدینداری لیمانداری لنزیک بونی لخوای گوره لخو درخصنوی لخو براسنی لگناه و خطاکاری بلکو با تمنی انسان انسان تا تمنی برو دبه دامزراوتر به درستر چاکتر باشتر هستیارتر و ایماندارتر لجیانی خوی معامله بکاد و زورتر پرستش و عبادت بکاد و لخوای گوره نزیگ بیتوا یعنی کاریگری رمضان که با گشت سالکه که با سرتاپای سالکه که با یازمان که دیشه با سرتاپای تمنیشه براسی یعنی منگی رمضان سروری همو منگه کنه و سروری همو تمنی انسانه بوی سال انسانی مسلمان سال با سال که دبی ام سالی منگی رمضان من باشتر بو بیل سالی پر لروی عبادت لروی پرستش لروی نزیکی لخوای گوره و لروی اوی که نگرانه و بو خطا و تاوان و گناه با هیچ چه بیک چون که یعنی اما لوا بس یو ناکن که انسان مادم انسان کلو بنی آدم خطا و خیر و خطائین توابون یعنی حالبته انسان خطا دکا تاوان دکا بلام تکمهی انسان لدینداری، لیمانداری، لپیگیشتن، لخور راهنان، لخور رام کردن، لراحاتن، لسر اوی که خطا نکا، گناه نکا، انسان خوی زورتر دا پارزه، زورتر تقوی کرده بی، زورتر تقوی درده بی، زورتر خو پارز دا بی لگناه کردن و خطا کردن. بوی لگل تمنی انسان، انسان سال با سالی رمضان دا بی زورتر کلک ورگری، زورتر با تقوی بی، زورتر لخوای گوره نزیگ بی تو، زورتر پیوندی لگل خوای گوره بی ازکا. نک امسالش وکو پر بی اصلا اگر شتیکل ده ایمان داری لدین داری لتقوی داری زیاد نکرد بی او بزانه ده بی حلوی سب که تو بخوتا بچی تو و بزانی که براسی که مکرتی هیا ناتواوی هیا لپرسشو عبادتی تو بویا ام حلوی سکردنا ام راوستانا ام خورا گرتنا بوی که ایما بچی گیشتون و چی من چنی و تو و آیا لگل دلی خو من اشروفی او بکین ولامی او بدین و آی اما که ویستو مانا با تقوی دارانا روش و کان من قبول بیه پرستش و عبادت و ذکر و یاد و قرآن خویندن کان من نویجه کان من قبول بیه لای خوای گوره و خوای گوره پاداش من لسر بدات و بو شوه کردو مانا باشترین چاکترین با تخمترین شوه بیدین بخوای گوره پیشکشی کن بخوای گوره یعنی طبیعت انسان کان وایا لمانگی رمضان خلق زور لسر و خوی کودکاتو و کتنانه دیوی گناهی که گزکش لخوی دور خاته و خطایی که گزکش نکات چون که بو
دوی روژوکی زور چاکتر زور باشتر لای خواهی گوره گیرابه ای پاش رمضان ام عبادتو پرستشانه نکره به چاکترین و به باشترین شواز بیکین هر خومن وا پارز کار بکین هر خومن وا بپارزین برمونه دبینی خوشکی کی بارز لمنگی رمضانه سرپوشی کی داو بسر خواه ای بروژو دبی قرآن دخوینه نویجه کن بشوی کی زور جوان ده بی روژوکی پیشکشکا بخوای گوره دوی ام پرستشا انجام بده باشه هر ام خوشک بارزه ام کچه بارزه با چی ببی ام سرپوشا روژوکا نگر با چون که لدلی اوا اصلا نک هر سرپوشا کی اصلا لشتانه که پیشتر زور للای آسایی با اونده خوی ده پارزی اونده خوی بدور ده گری اونده خوی لیلاده ده با او روژوکی زور بتوخمه زور بچاکی پیوای اگر روژوکی با سرپوشو با خو درخصن ولا همو خطا و تاوان و خراب کاری به زور باشتر ده چه تلای خواهی گورو قبولی دکا دی ام آثار و کاریگری حقا لپاش رمضانی شه همان آثار و کاریگری به منایک نادر لوی لتقوا و دینداری تو لیمان داری تو کتو هر رمضان رویش تو لیکم روژی زجنا سرپوشکل داده لسر تاو کانما ام تقوا داريد ام دين داريد ام ايمان داريد تنها تايبت بو بمانگي رمضانا نا عزيزم با تقوا كد دين داريه كد قبول بوني پرس شو عبادته كد بردوامي هبه ام بردوامي اصلا اگر ام سال سر پوشه کلاده و بو سالي داهاتو طبعا اگر تمني انسان ما بلين بدا اگر اساش لاد بردو و ناتواني دايني توسرد بلين بدا كلا مانگی رمضان یا استاده که مانگی به خدا چونه وی مانگی حلوی سکردنه مانگی راوستان مانگی چنینه وی پرسش و عبادتی مانگی رمضانه با اوی بزاین ایمه به شوی گیشتون چی مان کردو بر رمضانه که دین دارانه و ایمان دارانه من تپر کردو لیره و سرپوشه کرد بده و بسر تا ام فرزه گوره بجیب که وکو کچی که مسلمان که لسر ایمه و عجبه بالا پوش بینو خو من داب پوشیم بایه کچانی برازم خوشکو عزیزکانم براسی دبی انسان که ام پرسش و عبادتان بشیوی که توکمه دیوی انجامی بده کاری گری و آثاری ام توکمه یا لپاش رمضانه بیشوی نوارو بی آثار و بی سواب نبی لسری بلکو کاری گری که بمینه آثار که بمینه و شوی نوارو که بمینه لسری انسان اما معنی اوی تو رمضانه که باشت برای کردوه رمضانی که لپرستش و عبادت و شو نویجی و تراویحیت بچاکی بجوانی جه بجه کردو تو لرمضان نزیگ بو تو لخدای متعال تو بلین و عهد و پیمانه که لگل خدا بستو حالی ناوشینی تو بلام گرانو حالوشانوی ام عهد و بلینانی که تو داوتر نبرم برخوا و لهم برخوا گوره کاتی که دگری تو سر حالتی پیشوی رمضان لا خطا كان لا گناه كان لا خراب كاري كان لا سرد وصري كانت برامر ببرزش وعبادات او بيقمان درد كويكا براسي تو رمضان كي زور سرد وصور ورمضان كي بيكروكو ناوروكو بيسوادت انجام داوا تين يوتيوبر سيتيك هلاكي كردو من دوبونو شكتيك بيد براوا بو شويني كا اجرو پاداشك هنده گور بي هنده لايق بي با پرسش و عبادتی که وها گوره که خواهی گوره زور با گوره تماشایده که و زور با گوره اجر و پاداشی ام عبادت و پرسشانه داده تو اگر باری او بید علامی بسیاره کن بدینه و اگر نه بردوام دبین علامی هم بدینه و بسیاره کن بله دیاره دای کی بانو لسلیمانی بله دایکی بانو لسلیمانی بسیاری اوی کرده بو که بله ختمی قرآن دکا و لکاتی قرآن خوانکا من دالکانی قطعی دکن و دی برویتو دچه توسری اما شده که آسائیه راسته یعنی اگر انسان بکره وقتی که قرآن دخوانه خوی یکلایی کاتو و لشونه که قرآن بخوانه کم تر هاتو چو بسره بلام کاتی که حالتی که واش رو داد تو مدال کن پی قطع دکن و پیدا بشرن نو دیسند چه تو سر قرآن خون نکه حالتی که آسایی و هیچ گناهیشی نگاته
بسیاری دومی او بو که قرضی هبه لای کسی کو داوای بکاتو گناه بار نابه بگمان ایمه ایسا که دبینین که خلقی که زور محتاج و نداره خلقی که زور احتیاج و پیویسی هیا اگر کسی قرضی لای کسی به و خوی پیویسی پی نبه که وری گره توا و کسی که زور پیویسی پی به که لای بمینه توا او لای بمینه توا تا او کاتی دیتوانه بیدات و یعنی قرضه که پی بدات و اگر او کسی که قرضکی للایه زور پیویستی پی نبی و حاجی پی نبی و توش پیویستی شد پی نبی بلام اوش پیویستی استا پیویست و احتیاجی با و نبی با و قرضی که پی داوه و دا توانی بدات و زور آسایی بلام اگر او ندار بی او زور هجار بی چاکتر وایا که مسلمانان لسر یکتر راوزن چوکا خیری قرضدانیش خیری کی گوره و اترو پاداشی گوره هی لای خوای گوره اگر او ندار و یعنی او نده بی دسمایه که نتوانه قرضه کد استاب داد و توش زور پیویستت پینیه پیویست نکه بلام خود دعوه کرنه وی قرض به ایچ روی گناهت نگاته ما حقی خودتو ما فی خودتو سامانی خودتا دایکی محمد لپیر مگرون دلای اگر دوام روشی زجن درسته با روش رو بی بلای دایکی محمد درسته زجنی رمضان یک روشه توانی لهر دوام روزی رمضان زجنی رمضانه بر روشو بیو ششران دست بی بکی ایدی یعنی آسایی طبعا منگی شوال یک مانگا لهر کاتیک تو شش روزه که منگی رمضان بگری با قولی زانایان ایتر او ششران و شش روزه که منگی رمضانه اگل دوام روزی شب بگری هر جایزه و هیچ اشکالی تدانیه یعنی دست ببکی به ششره روشگار خان لسی صادق دلکاتی که قرآن دخوینم چاوم پرده به لگریان ها کارکی چیه یعنی خوی قرآن نازل بوا با برنامه جیانی ایمه امرو بکن با برنامه جیانی انسان وکاتی که انسان قرآن دخوینه طبعا قرآن كلامي رب العالمين قولي رب العالمين بمهمو قوري بمهمو عظمتي براسي قصيكي آسايني إنسان لقل كاري قربوني لقل هسبي كرديني لقل آيات كاني قرآن أصلا لدين لبرواداري لإيمان داري كاتك إنسان بروح دشيت ناو كلامي خوي قوري ناو فرمايش كاني رب العالمين لا دین داریه انشالله که هستی پیدا که تو چاوت پرگریانده بی تو کاری گرده بی پیوه دایکی محمد لچوار قرنه داله نمیجی خوتنان تا ساعت چنده مینه طبعا نمیجی خوتنان اتر تا اوکاتی که نمیجی بانگی بانی داده دمینه بو منی بلان اما بپی سنتکان بو من دیاری کراوه که طبعا کدی بیت نویج خوتنان یعنی لدوای نویج خوتنان شو نویج دست بیاد که کارت نویج خوتنان لوکات ده اگر یعنی سنت وایه اگر تو زیکش تأخیرت کدی عمل تأخیری شد کرد آسایه ولی من نگات اویکه بشکانی شو کدیاری کردن با شو نویج و با عبادت و با پرسش نگات او آنات چون که او کاتانی دی با پرسش و عبادت و شو نویج و تهجد و جورك لا پرسشي قيام الليل داشي لاوين لحاز جاوا ضلي دواي نويش فاتحة بو مردو طبعا قولي علماء لسر خواندني فاتحة بو مردو اما انا يعني قولي جازيا وراي جازيا هيا كهم قرآن خواندن فاتحة خواندن او حدیثی پیغمبر علیه الصلاة والسلام زور گرنگه به هند بگرین که اما براسی هر کسی که لیه اما دمره اگر لدوای خویا سیشت بجه دیاله ام سیشت گرنگه انجام بدره و یکی وکه هر خویی دیکه عملی که صالح کاری که نبرا و بردوام خیری پیدگه یکی که تکه لو شتانه او یکه انسان مندالی چاکی هبه مندالی باشی هبه دعای بوبکن خیری بوبکن او دقات بمردو بوي بلام لسر اوهي كا قرآن بخواني لسر مردو امانا قولي جياجي علماء هيا
بويا يعني انسان ك كسيكي اللي دروات وبتجد من الادواء كسيكي عزيزه وشاكه يعني براسي خير وشاكه وشاكه كاريب وبكاكا بيبقى روجين خان لا سي صادق ضل منازم تشبو او بلان ضل 8 د صاله جار جاري نوج دكا جار جاري نوج ناكا ام قناغه ام تمنى روجين خان 8 پرورده كردنا 8 راهنانه 8 رام كردنو رام بونا لا سرويكا انسان براسي دبي خريج به ال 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 من ضاليه ك 8 د صاله لحف صاليه وكغمر عليه الصلاه والسلام بفرمايشتي مباركي هاتوا بيبل اغاداريكاتو فيريكا كانو يشبك اترتاد اغات 8 د صالي لسري زورتر امجا زورتر لقالي خريج به زورتر داوي ليبكا زورتر يعني خريج يو بيتو لسري كانو يشبك جار جاري نوش كردن جار جاري نكردن طبعا اصل وايا كانو يش كردن بردوام بيت چونكه پرستشي نوش وعبادتي نوش لدواي شهاده هنانو لكم مقامي پرستشو عبادتك اخواي گور فرضي كردو بسر بندكاني لبروا بشوازي ك 8 د صالي اصل وايا زور يعني بچاكتر باشتر ماما لا لقلاو كسا بكريكا نويجي بلاوة قرنق بكري وابكريكا نويش بكا برزان بم اندازي هاتينا كوتاي برنامي أمجارمان بخواي تاكو تنياتان دسبيرين والسلام عليكم ورحمة الله وبركاته.